ئێرە بەردەم تونێلی دەربەندیخانە. ئەو درزانەی سەر شەقامەکە بەهۆی زەمینلەرزەکەی چەند ڕۆژی ڕابردووەوە دروست بووە. هەرچەندە تونێلەکە هیچ زیانێکی بەرنەکەوتووە، بەڵام پێدەچێت شاخی بەرانان هێندەش سەلامەت ڕزگاری نەبووبێت. سەرلەبەیانی ئەمڕۆ بەشێک لە شاخی سەرووی تونێلەکە داڕوخاوە، بۆ ماوەی کاتژمێرێکیش ئاستەنگی هاتوچۆی دروستکرد، بەڵام هیچ زیانێکی مادی و گیانی نەبووە. کات تەقریبەن نۆ و چارەک نۆ و نیوە بوو لێرەوە لەو ژوورە لە ئەرکی خۆمانە بووین ئیتر گوێمان لە هاوار و ناڵە و بەرد و شتی وان بوو لە هاتە خوار لەم شاخەوە خۆی ئەو بەردانە لە سەری ئەو دوو ئەشکەوتە هاتە خوارەوە بەسەر شاخەکەوە ئیتر هاتمە دەرەوە تەبعەن کارمەندی تری تیا بوو لێرە پێشووتر ئیتر هاتمە دەرەوە بەرد پارچە بەرد بینی لێرە کەوت لێوە ڕامان کردە ئەوێ ئەو خۆش هەموو بەردەکانە لەوێ دانراوە سێ شۆفڵ نهاتووە پاکمان کردەوە تر ئەو دیومان ڕاگرت. باشە زیان بەر هیچ سەیارەیەک کەوتووە لە کاتی کەوتنە خوارەی ئەو بەردانە؟ نا لە خوا بەزیاد بێ سەیارەی تیا بوو بەس کە بەردەکانیان بینی دابەزی یەکسەر وەستان و لەناو تونێلەکەوە گەڕانەوە. ئەوە وێنەی دوای کەوتنە خوارەوەی تاشە بەردەکانە، کارمەندانی ئەو بازگەیە ترسیان لێ نیشتووە لە دووبارە بوونەوەی داڕوخانی تاشە بەردەکان، ئەوان دەڵێن ئەمڕۆ چەند جارێک بە چاوی خۆیان دیمەنی هاتنەخوارەوەی تاشە بەردەکانیان بینیوە. دەوترێت کاریگەری بومەلەرزەکە بەردەکانی لە شوێنی خۆی جوڵاندووە، هەروەها بارانی ئەم چەند ڕۆژەش کاریگەری هەیە لە هاتنەخوارەوەی تاشە بەردەکان. ئەو بەردانەی کە لە بەردەم تونێلەکە کەوتنە خوارەوە هۆی ئەو بومەلەرزەیە پێشتر بەردەکان کەوتبوونە خوارەوە بەڵام جێگیر نەبوون بەهۆی ئەو باران و لافاوەی کە ئەمشەو کە ڕوویدا ئەوانە وای کرد بوو بە هۆی ئەوەی بەردەکە بکاتە خوارەوە و ڕەنگە ڕۆژانی کەش ئەو حاڵەتانە ڕووبدا لەبەرئەوەی تا ئێستا نازانین ئەو شاخانە چەند بەردی لێ ترازاوە چەنی لێ کەوتووتە خوارەوە. تونێلەکە سەلامەتە، هاتوچۆ ئاسایی بۆتەوە، بەڵام ڕێگەی دووەمی دەربەندیخان کە بە خوار بەنداوەکەدا دەڕوات بەهۆی هاتنەخوارەوەی تاشە بەردەکانەوە ئاستەنگی هاتوچۆی بۆ دروستبووە. بەرپرسانی ئیداری دەربەندیخان دەڵێن، هیچ بەربەستێک ناتوانێت بەر بە هاتنەخوارەوە و داڕوخانی شاخەکە بگرێت، تەنها ئەوە نەبێت کە دەبێت شۆفێران زۆر بە وریاییەوە مامەڵە بکەن، بەتایبەت لە کاتی تێپەڕبوونیان بە نێو تونێلەکەدا. ڕامیار عوسمان کەناڵی ئاسمانی پەیام، دەربەنیخان.